لا خوبشاندانەکەی ئەمڕۆی هەولێردا ئەندامێکی هێزە ئەمنیەکان بە جلی مەدەنیەوە پلاماریش نەخۆپشاندەرێک دەدات و مۆبایلەکە لە دەستی فڕێدەدات. لاگرتەیەکی ڤیدیۆییدا دەردەکەوێت ژنە خۆپشاندارەکە بە مۆبایلەکەی سەرقاڵی وێنەگرتنی دیمەنی خۆپشاندانەکانە. لەو کاتەشدا دوو ئەندامی هێزە ئەمنیەکان داوای لێ دەکەن کە وێنە نەگرێت و شوێنەکە جێبهێڵێت. بەڵێ بەهۆی ڕەتکردنەوەی داواکەیانەوە لەلایەن ژنەکەوە یەکێک لە ئەندامانی هێزە ئەمنیەکان هێرش دەکاتە سەری و بە توندی لە ژنەکە دەدا. وەک لاگرتە ڤیدیۆییەکەدا دەردەکەوێت ئەو دوو کەسە دەڵێن بێکارن، بەڵام بە پێی زانیاریەکانی هەناتی ئەو کەسە کارمەندی هێزە ئەمنیەکانە و وەک لە گرتەکەشدا دەردەکەوێت یەکێکیان دەمانچەیەکی پێیە. ئێلۆ دەیشتێنی لۆ نایەنە بەرەیما چیشتان بەو حزبانێ ئەنگۆ ئەنگۆ لۆ چیشتان بەو حزبانەیە باشە دوو برێ لوتنی خوشم بە عالم بیبینی ئێستا ئەنگۆ شەرمێ لە ئیشەکەی خۆتان ناکەن لە بەرچی بیکوژ با هەموو عالم بیبینی ئێ مادەم لۆ بیکوژێنمەوە ئێ لۆ بیکوژێنمەوە مادەم لۆ بیکوژێنمەوە ئەتوو لەسەر حەقیت